برایان، بسم الله الرحمن الرحیم، الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ئێمە چەند دەرسێکە باسی ئافاتەکانی زمان باسەکەین. یەکێک لە ئافاتەکان غیبەت بوو. ئیتر ئیمامی غەزالی زۆر لەسەر غیبەت ڕۆشت، چونکە مەسائلی غیبەت یەکێکە لە دەردە خەتەرەکان و حقوقی ناسە و یەکێکە لە گوناهە کەبیرەکان، خەتەرێکی زۆر هەیە کە ئافەتی هەشتەم بوو. اینجا هات بە درێژی باسی کرد، عیلاجەکەی باس کرد، چۆن عیلاجی کەین، ئەو هۆکاران چین ئەبنە سەبەبی غیبەتکردن، هەموو ئەوانەی باس کرد. ئێستا یەتە سەر ئەوەی لە کوێ غیبەت دروستە. دوای ئەوەی ئەو هەموو خەتەرەی غیبەت و ئەوانەی باس کرد، کامن ئەو عذرانەی کەوا ئەکا غیبەت بکەیت و کەفارەتی غیبەت چییە؟ ئەم دووشتە باسەکات لە پەڕ 208. ئەفەرمێ: اعلم أن المرخص في ذكر مساوئ الغير هو غرض صحيح في الشرع. ئەفەرمێ بزانە کە ئەو بابەتانەی کەوا مرخصن، واتە ڕێت پێ ئەدەن کە غیبەتی کەسێ بکەیت و خراپەی کەسێ باسکەی، ئەوە شتێکی دروستە لە شریعەتە و کۆمەڵە مرخصات هەیە، مەجال هەیە، لا يمكن التوصل إليه إلا به، ناتوانانی بگەیتە مەبەستەکان ئللا بەوەی کە باسی خراپەی کەسێ بکەی. وذلك بدفع إثم الغيبة. بەڵام ئەوە بەچی ئەبێ؟ ئەبێ حەقی ئەو غیبەتە بێ کە کردوت. باشە، گوناهی غیبەتەکە ئەبێ شتێک لە بەرامبەریا بکەی، کەفارەتێکت هەبێ. ئەمەش چەند شوێنێکە. یەکەم التظلم، کاتێک کە کەسێ زوڵمی لێ ئەکرێ، فإن للمظلوم أن يذكر الظالم إذا استعداه إلى من يستوفي حقه. کاتێک کە ئەچێت ئەیەوێت لە لای کەسێک شکات کە شکاتی ظالمێک، آخر ذكر أخيك مثلا بما يكره، ئەو شتێک کە براکەت پێی ناخۆشە باسی بکەی. ئەخۆ زاڵمەکەش هەندێجار برات کەسێکی مسلمان و زوڵمی لێ کردووی، زۆر طبیعی. ئەی تۆ کاتێک کە ئەتەوێ ئەمە باسکە، ئەی نابێ بڵێ کاکە ئەم زوڵمەی لێ کردووم، ئەم خراپەی کردووە. ئەمە هەر خۆی بۆ خۆی غیبەتە. ئەمە بەڵام لای کێ؟ لای هەموو کەس باسی ئەەکەی کەسێ توانێت؟ نەخێر، لای کەسێک کە بتوانێت مافەکەت بۆ وەرگرێتەوە، لای ئەو کەسە باسی ئەەکەی. ئەمە یەکێکە لەو شوێنانەی کەوا لە شەرع ڕێگەی پێدراوە کە باسی کەسی مسلمان بکە و خراپەکانی باسکە. دووهەم الاستعانة على تغيير المنكر ورد العاصي إلى منهاج الصلاح. هاوکاری، داواکردنی هاوکاری بۆچی؟ بۆی گۆڕانکاری لە منکەرێکە بکەیت، شتێکی خراپ چارەسەرکەی، کەسێکی گوناهبار بێنیتەوە سەر ڕێگەی سەلاح. لێرەشە ئەتوانی، بەڵام نەک لە لای خەڵک عامەتەن، نە، ئەچیتە لای کەسێک کە سوڵتەی بەسەر ئەوە هەیە، یان پرسیار ئەەکەی مەسەن فلان کەس کارێکی ئاوای کردووە، مەسەن من چی بکەم کە بیگێڕمەوە، یان تۆ چیت پێ ئەکرێت کە بیگێڕیتەوە. ئەلەم حاڵەتە دووهەم حاڵەتە کە دروست التظلم، دووهەمینیان الاستعانة على تغيير المنكر. سێهەم الاستفتاء. هەندێک جار تۆ ئەتەوێ فتوى لە کەسێک وەرگری، الاستفتاء يعني طلب الفتوى. ئەچی مەسەن مەسلێکی میراتی هەیە، مەسەن کێشەیەک، وەلحاڵ ژنێک کێشەی هەیە لەگەڵ مێردەکەیە، ئەوێ لە ڕووی شەرعیەوە بزانێت چۆنە. ئەوە چەند خاڵێک باسەکە، مەسەن ئەڵێکا کە مەسەن مێردەکەم ئەمەی هەیە، بۆ نمونە یە دەڵێ مێردەکەم عارەخۆرە، ئایا مێردەم کە طبعا ئەمە خۆ باسی کردووە، باسی خراپەی کەسەکەی کردووە و پێشی ناخۆشە کەسەکە. ئەفەرمێ ئەو کاتێک کە هەر هەیە سەوتەکە باش یەت باسەکات، ئەڵێ مەسەلەن ئەم کەسە با بڵێن عارەخۆرە، ئەم خراپەی کە باسەکە تەبان ئەم کەسە مسلمان پێی ناخۆشە کە ئەو باسی کردووە و باسی ئەو خراپەی کردووە. بۆیە لێرە تۆ ئەتەوێ بگەیتە نەتیجەیەک، ئەتەوێ پرسیار کە لەسەر چی، لەسەر فتوایەکە دەستکەوێت، قەیناکە دروستە. ئەڵێ ظلمني فلان أو أخذ حقي، فلان کەس ظلمی لێ کردم، حەقەکەی بردوم، فكيف طريقي في الخلاص؟ چی بکەم؟ يعني مثلا ئەڵێ هاوشار هاو ماڵەکەم یا دراوسێکەم کاکە زەویەکەی داگیر کردوم، فلان کەس دراوسێمە زەویەکەی داگیر کردوم، چی بکەم مافەکەم وەرگرمەوە؟ باسی ئەەکەی، قەیناکە. فالتعيين مباح، ڕێک ناوی ببەی دروستە، بەڵام. ئەگەر بکرێن ناوی نەهێنی بۆ مفتیەکە، چونکە مفتیەکە هەر ئەوەندەی فەتوات بۆ ئەدا، ئەوە نییە مەسەلەن وەکو ئەوانە یەکەم و دووهەم نییە مافە بۆ وەرگرێتەوە، هەر پێ دەڵێ ئاوا بکە یا بەم شێوازە دروستە یا دروست نییە، هەر ئەمەندەیە. ئەفەرمێ والأولى التعريض، باشتر وەهایە ناوی نەهێنی، بە کینایە باسی کەی، بە ئیشارەتێ باسی کەی. باشە مەسەن کەسێک ئەگەر هاوماڵێکی هەبێ، ئەگەر ئاوا ئەوەنەی لێ داگیر کردبێ، ئایا حکومەکەی چییە؟ ئایا ها هەندێک جار کەسێک پرسیارەکە لە مامۆستایەکی ئاینی ئەڵێ دۆستێکم پێ وتوم ئەم پرسیارم بۆ بکە، بە تایبەتی چینی ئافرەتان کە پرسیار ئەکەن مەسەن ناتوانێت بڵێ مەسەن ئەم ئیشەی خۆم چۆنە، ئەڵێ مەسەن ڕەفیقێکم ئاوای وتووە لەگەڵ هاوسەرەکەی ئەم کێشەی بووە، حکومە شەرعەکەی چۆنە؟ تعریض تێ باشترە. أولاتر وهاك تعيين كسكنك، وهو أن يقول ما تقول في رجل ظلمه أبوه أو أخوه ونحو ذلك. تۆ ڕەئی چییە بەرامبەر بە کەسێ براکەی باوکی زوڵمیان لێ کردووە، دراوسێکەی زوڵمی لێ ئەکا، ناوی ناهێنی بە هیچ شێوازێ. ئەمە باشترە لەوەی کە ناوی بهێنی، بەڵام ئەگەر لە حاڵەتێکە ناویشی هێنا کەسەکە بۆ زیاتر تەوضیح مباح، بەڵام هەتا بکرێت لەوێشە ناوی کەس نەهێنێ. والدليل على إباحة التعيين، باشە ئێمە دلیلمان چییە لەسەر ئەوەی کە دروستە کە ڕێک ناوی کەسەکە بێنی؟ خۆ ئەتوانی بە تعریض، ئەڵێ ئەوەیە کە هند هاتە لای پێغەمبەریان صلی الله عليه وسلم فەرموو إن أبا سفيان رجل شحيح. ئەبا سفیان کێ بوو؟ هاوسەری خۆی بوو، پیاوێکی چروکە، رجل شحيح، ناویشی هێناوتی إن أبا سفيان. ئەوە دلیل لەسەر ئەوەی کە ئەتوانی ناوی کەسەکەش بێنی لە مەسەلەی فتوى. ولم ينكر عليها النبي صلى الله عليه وسلم، پێغەمبەریان صلى الله عليه وسلم ئینکاری لێ نەکرد بڵێ بۆچی ناوی ئەبو سفیان ئەهێنی، چونکە ئەگەر حرام بوو یەکسەر پێی ئەوت. هاتە خزمەت پێغەمبەری خوا صلى الله عليه وسلم یا رسول الله ئەبو سفیان پیاوێکی زۆر چروکە، پارەم نایەتی، ئەتوانم هەندێک جار لە پارەی ئەو ببەم، باشە مەساریفی خۆم و مناڵەکەمی پێ بکەم. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی مادام ئیفراطی تیا نەکەی، زیادە ڕەوی نەکەی، بەس مافی خۆت لێ دروست. باشە ئەم ئافرەتە کە هات وتی ئەبا سفیان، باسی مێردەکەی خۆی کرد، نەیوت ئەگەر ژنێ پیاوەکەی ڕەزیل بێ مەسەلەن بەشی خۆی بەرێ، چۆن نە، ڕێک وتی. پێغەمبەریان صلی الله عليه وسلم نەهی لێ نەکرد، کەوابوو دروستە ناوهێنانیش تەعینیش دروست. چوارەمین دانە لەوانەی کەوا دروستە غیبەتی تیا بکرێ تحذير المسلمين، مثل أن ترى متفقها يتردد إلى مبتدع أو فاسق وتخاف أن يتعدى إليه ذلك فلك أن تكشف له الحال. ئاگادارکردنەوەی مسلمانان، بە نمونە کەسێک ئەبینی کە ئەوێ بە دوای فقها بگەڕێ و خەریکی خوێندنە و دیراسێ و خۆی مانوو کردووە، ئەچێ بۆ لای کەسێکی فاسق فێر بێ، ئەچێتە لای کەسێکی مبتدع، ئەترسی ئەمیش توش ببێ، تووشی ئەو گوناهەی ئەو ببێ، بۆت هەیە کە حاڵی ئەو کەسەی بۆ بەیان کەی. باشە نەک لەناو عامەی خەڵکە، بۆ ئەو کەسێک کەوا ئەزانی ینی زەرەکەی توش ئەبێ، فڵان کەس ئەو ئیشە مەکە. یان ئەبینی کەسێک تازەیەتە بازاڕەوە، خەریکە تێکێ لە کەسێکی زۆر فێڵباز و ئەوانە، پێی ئەڵێ ئەم کاسپیە مەکە، ئیتر زیاتر ناڵێ. بۆشت هەیە کەمێک ڕۆشنایی بدەیتێ، کەمێک بڵێ ئەدەی کاکە تۆ چۆن کاسپی لەگەڵ ئەم کەسە ئەکەی، ئەدەی چۆن؟ ئەڵێ وەڵا شەراکەتی لەگەڵم دەی کاکە شەراکەتی لەگەڵم مەکە، کەسی تر شەراکەتی کردو زەرەری کردو مەیکە، بەرەکەت لە شەراکەتان نییە. مەسەلەن مەرج نییە هەرچی نهێنیەکانی ئەو کەسە ئیتر بیخەیتە ڕوو. ئەوە جارێک لێرە شەڕی بزوتنەوە یەکێتی بوو ئەو زەمانە، کوڕێکە بوو ناوی سۆران بوو، بینیم هەشتمە قسەی کرد عەقڵ نەیە بڕی، نازانم وتی چی ڕوویەوە چی ڕوویەوە، هەرچی سەرم نازانم عەقڵم نەیە بڕی ئەو هاوێ، بەخوا نازانم وتی عەربەت گیراوە، نازانم چی بووە چۆن بووە، زۆر شتی ئێستا بیرم نەماوەتە قسەکانی. پێم وتم کوڕە سۆران بۆ خاتی خوا بۆ خوا ئەم شتانە عەقڵ نایبڕێ ئاوا بەو شێوازە. یەک دوو شتی خۆشی وت، ئەوانەی خۆشی عەقڵ نەیەبڕێ کە چی کردووە چۆن. وتی ئەی ناڵێن لە کاتی شەڕا درۆ دروستە؟ ئێوتم من دوورە خۆ لەبەری بروتوە دروست نییە، ئەوە شتێ ترە. وەڵا وا تێگەیشتبوو کە لە کاتی شەڕا ئیدە قەیرا درۆش بکەی قەیراک بە بەیلی خۆی دەچی بە درۆکرد. ئاجا مەبەستەکەم کە لێرە ئەڵێن تەحزیری ئیمانداران کە ئەوانە یەک کەس بە تایبەتی ئەزانی ئەوە تووشی ئەوە بێ محققە کە تووشە بێ، وەڵا بۆیە مسلمانان توش نەبن. ئادەی لەناو هەموو خەڵکە هەموو مەجلیس دانیشت کوڕە کاکە فڵان کەس ئێوە نایناسە ئەوە خەڵکە ڕێ ناکەوێتە ئەو. جاخوا بێ کابرا بێ بارکە لە شارەکان نەمێنێ ئەوەنەی باسە کرد. لەبەرەوە ئیلا ئەو کەسێک کە ئەزانی لێ نزیکە بێتەوە و ترسە هەیە لەوەی لەوە چێ کەسێک لێ نزیک بێتەوە هیچ ترسێ لێ نەبێ. کابرا لە بازاڕایە یەکێک تریەتە ناو بازاڕەوە لەو وریاتر حەق نییە بەسەریەوە. باشە خۆ پێ ناڵێ ئەو فڵان کەس وەرە کورە نەچی، ئەم خۆی لەو وریاترە. زەرور نییە. لە کوێ زانیت مسلمانە بە محققی تووشی غەڵەتێک ئەبێت، تووشی زەرێک ئەبێ، لەوێ فریای ئەکەویت و لەوە چێ باسی مسلمانی تریشکێ قیناک. وكذلك إذا عرفت من عبدك السرقة والفسق فتذكر ذلك للمشتري. کەسێک کە عەبدەکەی خۆی ئەفرۆشێ ئەبینێ دزی ئەکا، فسقێکی هەیە، خراپەیەکی هەیە. وەلحاڵ کاتێک کە کەسێک لێ ئەکڕێ پێی ئەڵێ، ئەڵێ کاکە ئەم عەبدەی من کەسێکی دیندارە، خواناسە، بەڵام مەسەن فێری دزی بووە، مەسەن ئەوەی کردو ئاگات لێ بێ. ئەوەندە ئیشارەتێکی ئەداتێ. وكذلك المستشار في التزويج وإبداع إيداع الأمانة. وهروها أو كساي ك لدو مسألة زور جرنجة، لمسألة جن وجن خوازي، لمسألة داناني أمانة. پرسێ پێکرا لەسەر کەسێک ئەبێ زۆر بە وریایی جواب بیتەوە. له أن يذكر ما يعرفه على قصد النصح للمستشير. بۆی هەیە کەوا باس کات ئەوەی کە ئەیزانێت بە مەبەستی چی، بە مەبەستی ئەوەی کە ئامۆژگاری ئەم کەسە ئەکا بە دڵسۆزی ئەم شتانە ئەڵێت. چونکە المستشار مؤتمن، ئەو کەسێک کە مستشارە با بڵێن پرسیاری لێ ئەکرێ ئەبێ بە ئەمانەتەوە جواب باتەوە. لا على قصد الوقيعة. لەوێشە ئەگەر مەبەست ئەوە بێ کابرا بشکێنی هەر غیبەتە گوناه بێت. ئەبێت دڵ پڕکەی لە ئیخلاص ئینجا کەلیمەکە بڵێ. بۆیە وەستان پێش ئەوەی قسەکە بکە کەسێک پرسیارێک لێ ئەکا بوەستە ئەم جوابە بۆچی ئەدەیتەوە، لەبەرئەوەی ڕقێ لێیەتی هیچ غیبەتێ کرد ئەتێ بیشکێنی غیبەتێ کردووە. ئەبێ ئیلا مەبەست ئەوە بێ بەو پەڕی دڵسۆزی ئەمە بە بەرامبەرەکە بڵێ. إذا علم أنه لا ينزجر إلا بالتصريح. لە ئەوەش لە کاتێکایە کە بزانی بەرامبەرەکە واز ناهێنە ئیلا بێ شتەکانی بۆ باسکەی. ئەگەر زانیت بە ئەدنا کەلیمە وازهێنە، ئەدنا کەلیمە بۆ بەکارێنی. بە نمونە کابرا ئەڵێ وەڵا ئەمە ئیستیشارە بە تۆ بکەم مەسەلەن لە فڵانە زەواجە، تۆش ئەڵێ مەیکە، ئەزانی ئەویش نایکە. ئەگەر هاتوو ئەرێ بۆچی نەیکەم و چۆن و ئاخر چی و هەروازی نەئێنا، کاکە ئەم خەلەلە ئەو خەلە ئەو خەلە ئەبینم و تەواو. بەڵام بە نیەتێکی زۆر ساف، بە سدقێکی زۆر جوان. ئەمە چوار شوێن. یان دانانی ئەمانەت، مەرج هەر مەسەلەی زەواج نییە. کەسێک ئەوێ ئەمانەت لە شوێنێک دابنێ، لای کەسێک دابنێ، هەرچی بزانی لەو مەسەلە کە یەت پرسیارە لێ کە ئەڵێ کاکە من مەسەلەن ئەمەوێ ئەوەندە پارەم هەیە بە ئەمانەت لای فڵان کەس داین، یان ئەو ئیشە ئەمەوێ ئاوا بەو شێوازە بکەم، تۆ ڕەئی چییە، فڵان کەس چۆن هەڵئەسەنگێنی، بە کەڵک یە بە کەڵک نایە، ئەبێ بە ئەمانەتەوە ئەو قسانە بگەین. الخامس أن يكون معروفا بلقب. هەندێ جار کەسێک بە لەقەبەکەیان نەبێ ناناسرێتەوە. مەسەلەن بۆ نمونە یەکێک هەیە مەسەلەن لەقەبەکەمان ناوی ناوەڵێن فشەکەر، هەرچی بڵێ کاکێکی کورە فڵان کەس هیچ کەس نایناسی، کەوتە فڵان کەسی فشەکەر، ئەو کورە هەموو ئەڵێ ئەه چاکە زانم. ئەمە قەت مەبەستە پێ شکاندنی ئەو کەسە نییە، تازە بۆتە لەقەبی، یان فڵان کەسی شەل یا فڵان کەسی کوێر یا فڵان کەسی هەر شتێک. هەندێک جار کەسێک مثلا لەقەبێکی زۆر خراپیە، بۆیە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم زۆر کات ئەو ئەلقاب و ئەو شتانەی ئەگۆڕین. جاری وایە کەسێک لەقەبی هەیە بە لێس دز، باشە تۆ چی ئەکەی؟ ئەها پێغەمبەر گیان صلی الله علیه وسلم لەقەبەکەی ئەگۆڕی بۆی خەڵک تووشی ئەوە نەبێ، ئەو حاڵەتە نەبێ. یان فڵان کەسی تووڕە، فڵان کەسی هەر شتێک لەوانە، ئەوانش خۆ هەمووی باسکردنی خەڵکە، بەڵام لەبەرەوەی تەنها مەبەست پێی ناسینەوەی و هیچی تر قەیناکە دروست. فلا إثم على من يذكره به وإن وجد عن ذلك معدلا كان أولى. بەڵام لەوانە هەمویانە ئەگەر زانی بە شتێکی ترە ئەناسرێتەوە بۆ ئەم کەسە ئەتوانێ مەسەن ئەو کەلیمەیە نەڵێ بانێڵ، واضحە؟ توانی بە شتێکی تر بیناسێتەوە با ئەو شتە ئەمەیان بەکار نێنێ، کەلیمەکەی تر بەکار بێنێ. ئەوەش پێنجەم. شەشەمین دانا أن يكون مجاهرا بالفسق ولا يستنكف أن يذكر به. ئەگەر هاتوو کەسێک بە ئاشکرا فسقی ئەکرد، مجاهر زۆر خەتەر، بە جەهری. و بە هیچ شێوازێک نەئەگەڕایەوە باسی کردە باسی نەکردە هیچ. ئەوە لەسەر فسقی خۆی بەردەوام بە ئاشکراش ئەیکرد. ڕوایەت کراوە لە پێغەمبەر گیانەوە صلی الله عليه وسلم فەرمووی من ألقى جلباب الحياء فلا غيبة له. هەر کەسێک با بڵێن عەبای حەیای فڕێدا، باشە سەرشانەی با بڵێن خۆی جلباب بە ئەمە ئەوترێ بەچە، باشە جلباب بە لەچکیش ئەوترێ، بە عەباش ئەوترێ. لەوە ئەچێ لێرە زیاتر مەبەست چی بێ؟ جلباب. باشە لە هەندێ کتێبە ئەبین جلباب المرأة المسلمة، کتێبێکە هی ئەلبانی جلباب المرأة المسلمة، باسی مەسلەی پەچە ئەکاکە ئەو ڕەئی ئەوهایە کە پەچە واجب نییە. هەندێک مەسەلەن کتێبی تر هەیە کە باسی جلباب ئەکا، ئاەتەکە فەرمێکی من جەلابی بهنە، جەلابی جلباب. باشە بریتە لە چی؟ لەو پۆشاکەی کەوا ئینسان عیب و عاری ئینساندا ئەشارێ. ئەگەر هاتوو ئەڵێ کەسێک ئەم جلەی خۆی فڕێدا، باشە خۆی پۆشتە نەکرد، فلا غیبەتە له، ئەو کاتە خۆی ئیتر بە ئاشکرا گوناهەکانی ئەکا، ئەو کەسە غیبەتی نامێنێ. طبعا فرمایشتەکە ضعفێکی تێیە، ئیمام بەیهەقی ڕوایەتی کردووە لە شعب الإيمان، شعب الإيمان. ئیمام حەسەن ئەفەرمێ، حەسەنی بەصری پێی وترا، پرسیاری لێکرا الفاجر المعلن بفجوره ذكري له بما فيه غيبة قال لا ولا كرامته. کەسێک هات پرسیاری کرد لە حەسەن، فەرموو ئەو فاجرەی کە بە ئاشکرا فیجرەکەی ئەکا ئەگەر من باسی کەم غەیبەتە؟ فەرمووی نەخێر غەیبەت نییە وەلا کەرامەتە، چونکە خۆی کەرامەتی بۆ خۆی نەهێشتوێتەوە، گوناهەکانی بە ئاشکرا کرد. علیکم السلام ورحمة الله. بۆیە ئەفەرمێ لە ئینسانە حتا گوناهەکانی بەنهێنی بکە خەیری تێ، کە گوناهەکانی بە ئاشکرا کرد ئەها لە ناو مەخلوقاتیشا سبحان الله خەیرەکان تەواو نامێنێ. فلا کەرامەت. حتا ئینسان بترسێ لەوەی کە بە نهێنی گوناهەکانی ئەکە هێشتا هەر خەیری تیامە کە ئەها ئاشکرا. ئێستا سەیرکەن بزانن ئێمە ئەو گوناهە ئاشکرایەمان غەیبەت هەرخۆمان بە ئاشکرا نایکەین، زۆر بە بێمنەتی و بە ئاشکرا خێرمان لەو مەسەلەتیان نامێن. بۆی ئەبێ زۆر ئاگامان لێبێ لە مەسەلەی غەیبەت. ئەمە کۆتا مەسئلە بوو کە باسی کرد لەوانەی کە دروستە ئینسان غەیبەتی کەسێکی تر بکات. واتە لەم شەش خاڵە کەسێ زوڵمی لێ کرابێ، کەسێ بێ تەغیری منکەر کە، کەسێک بێ فتوا وەرگێ، اینجا کەسێک بێ مسلمانێک ئاگادار کە تووشی هەڵە نەبێ، اینجا کەسێک کە بە لەقەبێک مەشهور بێ، یا کەسێ هەر خۆی بە ئاشکرا فسقکە. غەیبەت ئەلەم شەش حاڵەتە دروستە ما عەدایەوە قەطعەن باسکردنی هیچ مسلمانێ بە عەیبێک کە تایە بێ دروست نییە. ئەی بزانین کەفارەتی غەیبەت چییە؟ ئەگەر کەسێ تووشی غەیبەت هات ئەفەرمێ وأما كفارة الغيبة فاعلم أن المغتاب قد جنى جنايتين. ئەو کەسێک کە غەیبەتەکە دوو شتی کردووە، دوو جینایەتی کردووە، دوو خراپەی کردووە. إحداهما على حق الله تعالى إذ فعل ما نهاه عنه فكفارة ذلك التوبة والندم. یەکەم دانیان بریتە لەوەی مافی خۆی پێشێل کردووە، چونکە خوا جل جلاله بەو عەزەمەتەی خۆی فەرموویەتی مافی براکەت بپارێزە لە مەسەلەی باسکردنە. پرسیارەکەن لە ئیمامی غەزالی ئەڵێن فەلسەفەی دین کۆکەرەوە بۆمان زۆر کورت. ئەفەرمێ فەلسەفەی دین دووشتە، پەیوەندی تۆ لەگەڵ خوایە چۆنە، پەیوەندی تۆ لەگەڵ عەبدەکانی خوا چۆنە. ئەم دوو شتێ، پەیوەندی تۆ لەگەڵ خوا، پەیوەندی تۆ لەگەڵ عەبدەکانی خوا. ئەمە پەیوەندیە مەسەلەی غەیبەت تۆ لەگەڵ خەڵکە. و ئیسلام نەهاتوو هەر بڵێ وەڵا کاکە ماڵی کابرا مەخۆ. کەرامەت ئەو پلاکە بکوژێنەرەوە تۆزێ بۆسە دایگرسێنەوە. ئەپەلەمەکە دایگرسێنەرەوە. باش باش. کەڕامەتی ئینسان زۆر گەورەیە. بۆیە سبحان الله دین نەهاتوو بڵێ وەڵام ماڵەکەی ئەپارێزم کەرامەتەکەی نە لە کەرامەتەکە ئەوەندە پارێزگاری لێ کردووە لە ئیسلامە یعنی ئەوەندە مافی مرۆڤ دراوە تەنانەت غیبەت کە باسکردنی کەسێکە هەم زمانی مسلمان بە پاکی ڕائگرێ هەم کەرامەتی ئینسانەکانیش ئەپارێز بۆیە حەقی خوایە جل جلاله بەسەرمانەوە لە مەسەلەی پاراستنی زمانی خۆمان و شەرەف و کەرامەتی موسڵمانانە. بۆیە یەکەم دانە، یەکەم خەلەل، یەکەم جینایەت و گوناه کە ئینسان کردبێتی بەرامبەر بە خوا کردێتی. ئەی چی بکا یانی؟ ئەم بەشەی کە بەشی خوایە فکفارة ذلك التوبة والندم، ئەوەیە تەوبە بکا بگەڕێتەوە لای خوا، پەشیمان بێتەوە. یەک کەلیمەی ئیمامی غەزالی هەیە لەسەر مەسلەی پەشیمانی دواتر ئەگەر عمر باقی بۆ ئەیگەینێ لە بەشی منجیاتا باسەکە ئەفەرمێ بەشی منجیا زۆر بە تەفسیل باسی تەوبە ئەکە ئەڵێ نەدەم کامەیە ئەڵێ کافریش گوناهکە پەشیمانە بێت و پەشیمانێکی ئەتیادی نییە پەشیمانێکی وایە عەزم لە ناختا دروستکە قەست لە ناختا دروستکە کە ئەو گوناهە ناکەیت ئەڵێ مجرەتی پەشیمانێک هیچ نییە بۆیە پێغەمبەر صلی الله علیه وسلم لە فەرمایشتێکە فەرمووی التوبة الندم هەر تەوبە خۆی پەشیمان نییە هەر ئەوەنە ئینسان پەشیمان بێتەوە ئێ هەموو کەس پەشیمان نە ئەفەرمێ پەشیمانێکی وا کە دڵت بجوڵێنێ عەزم لە ناختە دروستکە قەست لە لای تۆ دروستکە هەتاوەکو واز لەو گوناهە بێنی ئەوە نەدەمی حەقیقیە ئەگەر نە پەشیمانی حەقیقی هەر بڵێ وەڵا پەشیمانم ئیسفادەی نییە بۆیە بەشی غەیبەتەکە بەشی یەکەمی کە مافی خەڵک مافی خوایە تۆ ئەبێت تەوبەکەیت و بە دڵ پەشیمان بی بە ناخ پەشیمان بی عەزمت هەبێ لە ناخەوە کە غەیبەت دووبارە ناکەیت. جینایی دووەم بەشی دووەم فی عرض المخلوق کەرامەت و شەرەف و ناموسی خەڵک تۆ قسەت تیا کردو. ئەفەرمێ فإن كانت الغیبة قد بلغت الرجل ئەگەر هاتو غیبەتەکەی تۆ گەشتبووە پیا بە کابراکەی کە باسی کردووە بۆ نمونە کەسێک غیبەتی کەسێکی کردو پێی گەشتوت باشە من غیبەتی کاک محەممەدم کردو بیستێتیەوە کە غیبەتم کردو هیچ چارە نییە لەم مەسەلە جاء إليه واستحله وأظهر له الندم على فعله ئەبێ بێتە لای من ئەبێ بچمە لای کاک محەممەد کاک محەممەد گیان غەیبەتم کردووی ئەوان داوای لێبوردن لێ ئەەکەم واستحله گردنم ئازاکە واللهی پەشیمانم تازە شەیطان کردی وتم ئەمە بەرامبەرەکە زانویەتی. وقد روى أبو هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وآله وسلم أنه قال من كانت عنده مظلمة لأخيه في مال أو عرض. هەر کەس زوڵمێکی لە براکەی کردوە لە ماڵە یا لە کەرامەتە لە شەرەف و کەرامەتە چونکە بۆ غیبەتکردن لە شەرەفی کەسەکە ئەخوا لە کەرامەتی ئەخوا. ئێمە وا تەسەور نەکەین شەرەف و ئەمانە تەنها مەسائلی ئافرەت و خێزان ناوەڵا شخصیەتی خۆت کەسایەتی خۆت ئەمە شەرەفی توێ کەرامەتی توێ لەوە دراوە. فليأته فليستحلها منه قبل أن يؤخذ بابێت داوای لێبوردنی لێ بکە داوای گەردن ئازایی لێ بکە پێش ئەوەی کەوا مافەکەی لێ وەربگیرێتەوە وليس عنده درهم ولا دینار لەو ڕۆژەی کەوا نە درهەمی هەیە نە دینار مافەکەی لێ وەربگیرێتەوە بۆ براکەی ئەگەر حەسەناتی هەبوو أخذ من حسناته فأعطيها هذا سری ئەو حکمەتە گەورە و عەدالەتە گەورەی رب العالمین. تۆ دینار و درهەم لەگەڵ خۆتا ئەبێ بۆ ناو گۆڕ؟ نابێ. چی ئەبێ بۆ ناو گۆڕ؟ حەسەنات. لەم دنیا چی هەڵەگری؟ مروارەکانی ئەم دنیا بریتین لە حەسەناتی تۆ. دەی لێ مافی خەڵکی لەسەر شانە ئەبێ لە حەسەناتی خۆت مافیان بدەیت. بە پێی غیبەتەکە بە ئەندازی غیبەتەکە چەندێکە چۆنە ئێمە نازانین بەس خوا گیان خۆی ئەزان. بەڵام مهم لە حەسەناتی تۆ ئەڕوا بۆ ئەو کەس. احتمال نوێژێکی سوننەتە بڕ. ئەتماشە کولی حەسەناتە بڕ کەس نازانێت. خۆ ئینسان جاری وا هەیە تووشی مەشەقەت ئەبێت تا حەسەنەیەک ئەکە کە خوا قبوڵی کە لە حەسەنە مەقبوڵەکان لە لای خوا دانەیەکە دەڕۆشت. احتمال ئینسان حچی نەمێنێتەوە یان ئەگەر حەسەناتی نەبوو وإلا أخذ من سيئات هذا فألقي عليه چونکە ئەویش چی خراپەی لەگەڵ خۆیان بردو چەند گوناهێکی ئەو لێ ئەکرێتەوە ئەخرێتە سەر تەرازووی. ئەمە عەدالەتێکی زۆر گەورەی ڕەب العالەمینە. تۆ. تۆ لێرە لەم دنیاە کەرامەتی کەسێکت ئەوە کردووە، ماڵی کەسێکت خواردووە، ئێ لێ ماڵ نییە بیدەیتەوە، ئادێ حەسەناتت چی هەیە؟ حەسەناتەکانی لێ وەربگیرێتەوە بدرێ بە بەرامبەرەکەی یا سەیئاتی بەرامبەرەکەی بخرێتە سەر شانی ئەم. ئەمە ئەگەر غیبەت هەیە گەیشتە کابرا هیچ مەجالێکی تیا نییە بچی داوای لێبوردن بکەی. وإن كانت الغيبة لم تبلغ الرجل جعل مكان استحلاله الاستغفار له. ئەی ڕەحمەتی خوا لێ بێ ئیمامی غەزالی ئەفەرمێ ئەی ئەگەر نەگەیشتە کابرا، ئەفەرمێ با لە جێگەی ئەوەی بچێ داوای لێبوردن کات و وەڵا کاکە غیبەتم کردوویت و ئاوا و کابرا ئاخۆ ئەبێ باسی چی کردبێت، ئادەی چی وتووە. باشە اینجا گومانیش ئەکەوێتە دڵی کابرا و ڕق لە بەینا دروسەکە نە چی ئەکا الاستغفار له، داوای لێخۆشبوونی بۆ ئەکا، خوایە گیان لێ ببوورە، خوایە لەو برایان ببوورە باسم کرد، خوایە داوای لێبوردن لە تۆ ئەکەم سەبارەت بە خۆم، خوایە لە گوناهی ئەویش ببوورە، یا ڕەبی خوایە گیان ئەم هەزار استغفر اللهم کرد، یا ڕەبی خوایە بە سەبەبی ئەمەوە لە براکەم ببوورە. دەیان سەلەوات ئەدا لە بەینەکانیا دوعا بۆ براکەی ئەکا خوای گەورە لێ ببوورە. لئلا يخبره بما لا يعلم فيوغر صدره، بۆ ئەوەی نەچێ بە براکەی شتێک بڵێ و شتێک لە دڵی براکەی دروست بێ. محافظە لەسەر دڵی کەسی مسلمان، چونکە بۆ هەر ڕۆژەیەکی ئەوێ بڵێ وڵات بڕێ غیبەتم کردی تو ئەوە، ئەوی تر بڵێ بڕێ غیبەتم کردی ئەوانە. نە، ئەوە فەلسەفەی دین نییە کەوا بێت ڕق لە بەینی دڵەکانە دروستکە. نە، یەت ئەم کەسە لە بەینی خۆی خۆ پەشیمان ئەبێتەوە، جارێک تر بە خراپە باسی ناکا، باشە عەزمی هەیە کە غیبەت نەکاتەوە، ئینجا بەینی خۆش و خوا داوای لێبوردنی بۆ ئەکا. وقد ورد في الحديث كفارة من اغتبته أن تستغفر له. سندك ضعفێکی تایە، ئەفەرمێ کەفارەتی ئەو کەسەی کە تۆ غیبەتێ کردووە ئەوەیەکەوە ئیستیغفار، داوای لێبوردنی بۆ بکەی لە خوای گەورە. ئێ طبعا دوعای مسلمانیش بۆ مسلمان گیرایە، ئومێدە إن شاء الله ئەو دوعایەت گیرا بێ خوای گەورە ئەویش عەفو بکا و تۆش عەفو بکا. وقال مجاهد كفارة أكلك لحم أخيك أن تثني عليه وتدعو له بخير. ئەم کەلیماتانم زۆر پێ خۆش بوو کە خوێنمەوە، چونکە پێشتر بەڕاستی تەنها چەند جارێک باسم کردووە لە محاضرات و ئەوانە، تەنها لای شێخ عوسەیمین ئەمم بینی بوو، نەم ئەزانی لە کوێوە هێناوێتی، زۆریش ئەگەڕام، دوایی سێرم کرد لە غەزالیەوە ئەویش وەری گرت. ئەفەرمێ ئەگەر هات و غەیبەتی کەسێکت کرد بچۆ چۆن لەم مەجلیسە باست کردو بە خراپ بڕۆ لە مەجلیسێکا بە باشە باسی کرد، ئەوە کەفارەتەکە. ئەفەرمێ کە مجاهد ئەفەرمێ کەفارەت ئەکلک لحم ئەخیک ئەن تثنی علیه وتدعو له بالخير، بچی سەنای کەی لە ناو خەڵکە، ئەوە یەک دوو دوعای خێری بۆ بکەی. وكذلك إن كان قد مات، ئەگەر مردبێتیش هەر وایە، اینجا سەنای باشی ئەکەی لە ناو خەڵکە، إن شاء الله بێتە کەفارەتی ئەو غەیبەتێکەوە کردوت. ماومانە کات یان نەمانەوە؟ باش، ئیتر ئێمە بەمە کۆتاییمان هێنا بە باسەکانی غەیبەت. ئێمە لە ئافاتەکانی زمان باسەکەین. ئافاتی هەشتەم، بەڵای هەشتەم بە زمانی ئێمەوە بریتی بوو لە غەیبەت. بە درێژی باسمان کرد کە ئینسانی مسلمان چۆن ئەو نەهیانە چین کە باس لە غەیبەتەکە، چۆن خۆی ئەپارێزێت لە غەیبەت، هۆکاری غەیبەتکردن چییە. اینجا باسی ئەوەشمان کرد کەوا کەفارەتی غەیبەت چۆنە و غەیبەت دەکوێ دروست. ئەچینە سەر ئافەتی نوێ. ئافەتی نوێم بریتیە لەو کەسەی کەوا قسە ئەهێنێت و قسە ئەبات. ئەفەرمێ الآفة التاسعة من آفات اللسان النميمة. وفي الحديث أن النبي صلى الله عليه وسلم قال لا يدخل الجنة قتات. ئەو کەسەی کەوا نەمامە قسە ئەهێنێ، قسەی ئەم ئەبا بۆ ئەو، قسەی ئەوی تر ئەهێنێ بۆ ئەو، هەر کەس هەرچی باس کرد. طبعا مەسەلەی غیبەت ئەم لەگەڵ نەمامیەتە کێشەیەکیان هەیە. ئەو من و کاک محەممەد دانیشتوین، من غیبەتی مامۆستا زانا ئەکەم، کاک محەممەد ئەچێ بە مامۆستا زانا ئەڵێتەوە، لەم بەینە من گوناهبارم غیبەتم کردووە، ئەویش گوناهبارە بیستویەتی، باشە و گوناهبارە لە گێڕانەوەیە بۆ ئەو، ئەبێتە نەمام، نەقڵکردنی قسەکەی بۆ یەکێک تر. ئاگاتان لێ چۆن؟ بۆیە ئەها لە فەرمایشتەکان ئەفەرموون گوێ مەگرە لە غەیبەت. بۆ گوێ نەگری؟ چونکە جاری وایە تووشی نەمیمە ئەبی، جاری وایە بۆ کەسێکی تری باسەکەیتەوە کە فڵان کەس غەیبەتی کردی، تووشی ئەو کێشە ئەبی. بۆیە مەسائلی نەمام، گوێگرتن لە غەیبەت سەرێک کێشەیە لە ئەخیرا. بۆچی؟ بۆ نەمامیەت ئەو. بۆیە بە دوای یەکیشا غەزالی هێنانە ڕەحمەتی خوای لێبێ، ئافەتی نۆیەم بریتە لە چی؟ بریتە لە نەمامیەت، باسکردنی خەڵک، قسە هێنان و قسە بردن. واعلم أن النميمة تطلق في الغالب على نقل قول إنسان في إنسان. زۆرینەی کات لەما بەکارهێنرێ مرۆڤێ لە مرۆڤێکە قسە ئەکا. باشە، من لە مامۆستا زانایە باشە قسەم کردووە، ئەو کەسێکی تر کاک محەممەد بۆی نەقل کردو، ئەو ئەکاتە نەمام. واضحە؟ ئێستا بۆی ئەو نمونانە هێنمەوە بۆی ڕوونتر بێ. قەیناکە غەیبەتی من و کاک محەممەد مامۆستا زانا قەیناک. واضحە ئێستا چۆنە؟ بۆچی مەسەر مەسائلی ئەوە هەندێک دۆستم هەن بە هەنێکیان ئەڵێم، ئەڵێم کاکە گیان، غەیبەت لە بینی ئێمە تازە تەواو، تووڕەبوون لە بینی ئێمە نەما. ئەڵێن چۆن؟ ئەڵێم کورە کاکە، إذا بلغ الماء قلتين لم يحمل الخبث. تازە ئەو گەیشتە قلتين بۆ هەڵناگرێ. بۆیە جاری واشەیە تووڕە ئەبین لە یەکتر لەگەڵ ئەو دۆستانە، دوای ئەگەر یەکی عوزر بێنێتەوە بۆ ئەویتر، ئەویتر تووڕە ئەبێ، ئەڵێ بۆ من بە پیاو نازانە عوزرم بۆ یەنیتەوە. لەوە تووڕە ئەبێ کە عوزری هێناوەتەوە. ئەڵێ تازە ئێمە گەشتین تا حدێک نە لەوانەیە کە عوزر بۆ یەکتر بێنەوە. ئاجا مەسائلی سبحان الله نەمیمیەت ئەسڵەکەی ئەمەیە، نەقڵی قسەی مرۆڤ لە مرۆڤ، کەسێک لەسەر کە مرۆڤێک قسەی کردووە بەم شێوازە نەقڵ ئەکرێت. مثل أن يقول قال فيك فلان كذا، فلان کەس ئاوای بە تۆ ئەوت. وليس مخصوصة بهذا، مخصوصة بهذا، وليست مخصوصة بهذا. بس ئاگاتان لێ بن، نەمیمە بەس ئەمە نییە. بل حدها، حدەکەی چۆنە؟ تعریف طبعا حد، وشەی حد و ڕسم لەگەڵ تعریفە. حد و ڕسم دوو مصطلحی منطقین لە زانستی لۆژیکا بەکاریان. حد ئەو شتەیە بە تەواوی شتەکەت بۆ دەرەخە. اینجا حدی تام و نقصان و ڕسمی تام و نقصان و تەفسیلاتی لە زانستی منطقا زۆرە. بەس وشەی حد لەکوێ بینیت؟ چۆن شمشێرێک ئاوا شتە ئەبڕێ، ڕێک حد ئاوهایە، جوان شتەکە ئەبڕێت و پیشان تەیاڵێ ئەمەیە. ئەفەرمێ کەشف ما یەکڕەه کەشفه، بریتە لەوەی کەشفی شتێ بکەیت کەوا بەرامبەرەکە پێی ناخۆشە کە کەشفی بکەیت. سواء كان من الأقوال أو الأعمال، قسە بێ یان کردەوە بێ. حتى لو رآه يدفن مالا لنفسه فذكره فهو نميمة. حتى بینی کابرا بۆ خۆی ماڵی خۆی ئەشارێتەوە، باشە، ئەوە ئەکاتە چی؟ هیچ خۆ قسەی نەبیستو ئەوان ئەکاتە نەمیمەت. وكل من نقلت إليه النميمة مثل أن يقال له قال فيك فلان كذا أو فعل في حقك كذا ونحو ذلك فعليه ستة أشياء. ئیتر بڵێ فلان کەس وای بوت لە تۆیە، بڵێ فلان کەس مەسەلەن لە حەقی تۆیە ئەم شتەی کرد، چونکە احتیمالە کردەوە بێ، نەقلی کردەوە بێ. هەر شتێک لەمانە، یعنی ئەمە وا ئەکات کە کەسی مسلمان بە حەیاتی دڵی بەرامبەر بە یەکتر گرد نەگرت، چونکە هیچ شتێک لە نێوانە نەقل ناکرێ، هەمووی ڕائەوەستێ. کابرا بینی هەر نابێ مسلمان هەبێ لەسەر زەوی نهێنی نەپارێز، نابێت. ئەبێ هەرچی مسلمانە لەسەر زەوی نهێنی پارێز بێ. عەیب و عاری خەڵک یەنە پێش چاوی ئەمە، هەموومان مرۆڤین، یەکتر ئەبینین، هەڵە ئەکەین، زۆر تەبیعی. سەیری ئێستا ئەم زەمەنەی ئێمەکەن، تۆزێک غەیبەت لەگەڵ نەمیمەتا تێکەڵ ئەبێتەوە. باشە، تۆزێک تێکەڵ ئەبێتەوە، ئەبێ بە ملاحەزە تعامل لەگەڵیا بکەین، چونکە نەمیمە کۆمەڵێ نەهی زۆری لەسەر هاتووە، غەیبەتیشن. جاری وە هەیە ئینسان تووشی غەیبەت و نەمیمەتیشە بێ، هەردووکیان. شتێکی زۆر بەسیط نمونەیەکتان بۆ عەرزەکەم بۆ واقعی تر. جارێک لەگەڵ دۆستێکە چوین بۆ شوێنێک، طبعا کە پارەی دەرهێنا، سیرکەن ئەو بە طبیعی پیرەکان خۆ بەبیرتان چۆن ئەو پشتیانە کردەوە خەڵک، باش ئەوانە کرد. طبعا خۆ ئەوە زۆر مهم بوو، خۆزگە ئێستاش مرۆڤەکان ئەو هەبوونە. یەکەم بۆ چاوی ئەوی ئەپاراست، ئەو تووشی گوناه نەئەو، دوو بەرەکەتی ماڵەکەی خۆی نەئەڕۆشت. باشە. ئەم شێوازە بەربڵاویەوە مەسەم خۆ دەرخستنە غەڵەت لە ئەسڵا غەڵەت بۆ چونکە ئەم کەسە ئینجا ماڵی خۆی لە دز ئەپارازە زۆر فائیدەی هەبوو ئێ طبعا کە پارەکەمان دا بۆ ئەو کە ئەوەی ئەو بەو شێوازە طبعا دوایش من پارەم دەرهێنا هەر بۆ سعبەت وەکو ئەو ئەوام کرد دوایوتم کورە فڵانی گردنمان زاکە بۆ خۆی ئەمە خۆ ڕاستە هیچ باسی تۆمان نەکرد بەس ئەمە غیبەت بوو چونکە من و ئەو ئەمە زانی ئەمە ئەمە یعنی باشە خۆمە ئیشارەت بوو. کورە وتی گەرتان ئازای بەخۆ من تازەوەم پێ تەرک ناکرد ئەوە تازە فێری بووم. ئێوە وتم وەڵا ئیشەکەی تۆ باشترە. بەس لەناو بازاری ئامورتێ وەیکە پیاوی پیرێ بیرەکەوێتەوە کە ئاوا بە دزیەوە پارە دەرهێنی ئەوان. مەبەستم لە چییە؟ تۆ سیرکە لەوە ئەچێ بەکردەوە تۆ نەمیمەی کەسێ بکەیت بەکردەوە مەرج نییە ئیلا بڵێ وەڵا زمان. نەقڵی شتی کەسێک ئەکەیت. نەقڵەکە بە زمان نەوە کردووە بە کردەوە کردووە فەرق ناکە. هەر شێوازێک لەوانە سبحان الله ئەچێتە بابی نەمیمەوە ئەبێ زۆر ئاگامان لێ. فعليه ستة أشياء. طبعا سەو دۆستە ئەگەر لێرە بواە ئەکرد بە هەڵا. ئەی بە هەر تۆ لێرەش باسی نەکردو لە دەرسیشا باسی کردو. فعليه ستة أشياء. ئەوە شەش شتی لەسەرە. یەکەم ألا يصدق الناقل. کە کەسێک هەر شتێکی بۆ تۆ نەقل کرد بە هیچ شێوازێ نابێت بڕوای پێ بکەی. لأن النمام فاسق مردود الشهادة. سبحان الله. ئەو کەلیمە قورسێک. جاری وایە چی بۆ ژن مارە بڕین ئەڵێن ئادەی کەسێکمانەوە بۆ شاهیدی. ئەزان ئەو کەسێ نەمیمە ئەکە بۆ شاهیدی ناشێ. مردود الشهادة. حاکم بانگ دەکا حاکمی مسلمان ئادەی شایەتی بەرەسەر لە توێ وەرناگری. فاسق. خۆی فیسق لە چیەوە هاتووە؟ لە ئەسڵی زمانی عەرەبیە. خورما کە ناوکەکەی دەرهێنی توێکێکی باریکی پێوەیە. بینیوتانە توێکی باریکی سپی پێوەیە. کە ئەو ناوکە لە ناو توێکەکە دەرهات ئەو پێوتێ فەسەق. ئەسڵی فسوق ئەو هەیە لەناو ئەو توێکە باریکە ناوکی خورما دەرێت. طبعا خورما کە ئەنرژی بۆی بەرهەم بدا و ئەوانە ئەو توێکڵە لێ ناکەیتەوە، ئەو توێکڵە تەنکە بەوە ئەنرژی. طبعا کە هاتە دەرەوە پێڵێن فەسەقە عەرەبی. علماء فەرموون فەسەقە یعنی چی؟ كأنما پەردەی دین ئەم کەسە لێ هاتووەتە دەر. دین ناوە پەردەیەکی نییە، كأنما ئەم کەسە دەرچووە لە پەردەکە، دەرچوون. بۆیە فەرموون نەمام دەرچووە. طبعا فسقی گەورەمان و فسقی بچووک و ئەوان تەفسیلاتی زۆرە. مهم ئەم کەسەی کەوا نەمامە فاسقە، کەوابوو کە فاسقە تۆ ئایا بڕوا ئەکەی ئەوە شەهادەی لێ وەرناگیرێ، تازە تۆ چۆن بڕوای پێ ئەکەی؟ ئەمە یەک. دوو أن ينهاه عن ذلك وينصحه. برای خۆم قەت ئەم شتانە نەگێڕیتەوە، یەکسەر ئەبێ نەسحی ئەو برایە بکە، ئەم شتە نەڵی لە لای خەڵک، قەت شتی کەسێ بۆ کەسێکی تر نەقڵ ناکەی، قەینامێ منە نەقڵ کرد گردنە ئازابێ، بەس غەیری ئەمە نەکەی بە حەیاتیش بۆ کەس نەقڵ نەکەی. ئەمە دوو، ئەمە واجبە لەسەری. فعليه ئەبێ ئەمانە بکە. الثالث أن يبغضه في الله فإنه بغيض عند الله. ئەبێ لە ناخەوە لەبەر خاتی خوا ڕقم لەم کەسە لەم صفەتەی ئەبێتەوە، چونکە ئەم کەسە لای خوا خوا بە عەزەمەتی خۆی ڕقی لەو صفەتەی ئەبێتەوە. الرابع ألا يظن بأخيه الغائب السوء. نابێ یەک گومانی خراپ بەرامبەر بەو برایە ببا کە ئەم هێنا قسەکەی بۆ هێناوە، با واش بێ، با باسیشی کردبێ، نابێت دڵی یەک زەڕە گرد گرێت. الخامس پێنجەم ألا يحمله ما حكي له على التجسس والبحث. نابێ ئەوەی کە بۆی گێڕاوەتەوە تۆ بڵێ وابێ دەبەخوا بێت تەئکیدی کەمەوە، دەستکا بە مراقەبەکردنی براکەی و وەرە و بڕۆ و چاودێریکردنی و هەتاوەکو بۆی دەرکەوێت، نابێت شتی وا بکە. لقوله تعالى ولا تجسسوا، چونکە خۆی بێتە جاسوس ئەگەرەوە بکە. السادس ألا يرضى لنفسه ما نهى النمام عنه فلا يحكي نميمته. ئینجا ئەبێ ئەوەی کەوا نەهی کردووە لە کەسەکەی کەەوە قسەکەی بۆ هێناوە کاکە قسەی خست، ئەبێ ئاگای لێ بێ، خۆشی نابێ باسی کە کاکە وەڵی فڵان کەس باسم مەکە، فڵان کەس لە فڵان شوێن باسی کرد، نابێ خۆشی باسی کرد، چونکە خۆشی ئەبێتە نەمیمەکار. باشتی خۆشی نەقڵ کە، هەر عینیشت بڵێ فڵان کەس باسی منی کردو لە فڵانە شوێن، هەر ئەکاتە نەمیمە. بۆیە ئەبێ ئەم شەشتەی زۆر بە باشی ئاگا لێ. ئەگەر سەیری ئەم شەشتە بە وردی کەی،. ئەگەر ئەمانە نەکەین سەری کێشە بۆ گوناهی تر. باش ناقیلەکە کە قسەکەی هێنا چۆن ئا یعنی ئەوەی وتووە جا چاریەکە یەکسەر ئەبێتە کێشە بۆی. ئەو دڵە جوانە پاکەی مسلمان گەردەگرێت. ئەگەر بێت و نەهی لە براکەی نەکا، ئەو منکەرێک لە پێش چاوی کراوە، نەهی لە منکەر نەکردو ئەجری نەهی لە منکەری دەست نەکەوت. ئەگەر بێت و بە دڵ ڕقی لەم گوناهە نەبێ، بەغیز نەبێ ئەم گوناهی ئەم لەم کەسە هەیە. طبعا لە ئیسلامە لە البغض في الله والحب في الله هەردووکیان مەسائلی صفات. ئەگەرنا هیچ مرۆڤێکی مسلمان نیە برای تۆ نەبێ، ئەوە براتە. إنما المؤمنون إخوة، برام. هاتووە کاتێک کە ئەم هەڵەی کردووە کە ئەڵێم بەغیضە لە لای ئەم یا غەزالی ئەفەرمێ ڕەحمەتی خوای لێبێ، مەبەست ئەوەیە کەس ئەم صفەتەی زۆر ڕقم لێیەتی. ئینجا نابێ گومانی خراپ بەرێ بەو خوایە، هیچ شتێ وەکو گومانی خراپ نیە، دڵی ئینسانی وسما ئەڕزێن، دائیمە خەفەتبار، غەمبار، چاوی لە شتی خەڵک، گومانی خراپ بە خەڵک. نابێ ئەوەشکە بۆی دڵەکەی پارێزراو بێ. نابێ ئیتر دەستکا بە گەڕان و جاسوسی و کاتی خۆی بۆ بکوژێ. مسلمان کاتەکەی زۆر پیرۆزترە لەوە. اینجا ئەبێ ئاگای لێ خۆشی بۆ خۆی نەبێتە نەمام، چونکە نەخۆشیەکان نەقڵە بن. هەنێ نەخۆشی هەیە ئەڵێ بەس سەلام لێکرد یەکسەر توش بوو، لە شوێنەکە پێکەوە یەکسەر تووشێ بوو. مەرج نییە ئینسان زۆر لەگەڵ ڕەفیقەکەیا بێت تا تووشێ بێت، جاری وایە بە ئەدنا شت ئەو سیفەتە خراپە لەما دروستە بێ، بۆیە بێ ئاگای لە سیفەتە خراپەکەی بێ، لەوە نەقڵ نەبێ بۆ ئەم. ويروى أن سليمان بن عبد الملك قال لرجل بلغني أنك وقعت في وقلت كذا وكذا، فقال الرجل ما فعلت؟ فقال سليمان إن الذي أخبرني صادق. فقال الرجل لا يكون النمام صادقا. فقال سليمان صدقت اذهب بالسلام. سليمانی کوڕ عەبدولمەلیک خەلیفەی موسڵمانان بوو، وتی بە پیاوێک ڕۆژێ پێم گەیشتووەتەوە کە تۆ ئاوات پێوت. ئەویش وتیتی قوربان شتی وام نەوت. وتی آخر ئەو کەسەی کە پێوتم زۆر ڕاستگۆ بوو. کابرا وتی واللهی ئەو کەسەی قسە هێنە و قسە بە قەت سادق نییە، نەمام سادق نییە. بیری کردەوە سلێمان وتی ڕاستەکەی، بڕۆ بە ئارامی بڕۆ، هیچ نەکرد، عەفوی کرد. یەحیای کوڕی ئەبی کەثیر ئەفەرمێ یفسد النمام في ساعة ما لا يفسد الساحر في شهر. نەمام لە ساحر خەتەرترە. ئەوەی ساحر بە مانگێک لەسەر کەسێک ئەیکا، نەمام بە یەک سەعات ئەیکات و خراپتریش. حكي أن رجلا ساوم بعبده فقال مولاه إني أبرأ إليك من النميمة والكذب، فقال نعم أنت بريء منهما، فاشتراه، فجعل يقول لمولاه إن امرأتك تبغي وتفعل وتفعل وإنها تريد أن تقتلك. ئەڵێ پیاوێک وتی بە عەبدەکەی خۆی، وتی کاکە بەس دووشت مەکە تەواو کێشەم نییە. وتی دوو شتەکە چییە؟ ئەڵێ بە ئەی کڕی بە سەیدەکەی وت، وتی ئەم دوو سیفەتەی تیا نەبێ ئەمەوێ. وتی چی؟ وتی نەمیمەی نەبێ قسە بێنت و درۆژ نەکە ئەم دوو سیفەت. ئەڵێ ئەویش وتی ئەمە ئەنتە بەریء منهما. وتی تۆ بەری لەم دوو سیفەتە، فەشتەڕاه و چوو کڕی. یەکەم مەسلەی نەمیمە، دووەم ئەوە. ئەڵێ عەبدەکە ئاوای وت، وتی من دوو شت دوو سیفەتم نییە، ئیتر هەرچی شتە لەو ئەچێ هەمێ، بەس دوو سیفەتم نییە، نەمیمەتم نییە، درۆم نییە. ئەویش وتی دەی باشە و ئەوانە کڕی. فجعل يقول لمولاه، اینجا هاو بە مەولاکەی ئەوە، طبعا ئەو مەولا پێی وایە زۆر صادقە، پێی وایە نەمیمەتیش ناکە. بە سەیدەکەی وت، وتی ئەزانی ژنەکە و ئافرەتێکی خراپە، کورە باغیەیە، زیناکارە، ئاوا ئەکە، ئاوا ئەکە، تريد أن تقتلك، ئەیە بووکوژێ. ويقول للمرأة إن زوجك يريد أن يتزوج عليك ويتسرع. جا ئەچوو بە ژنەکەشی قورئان پیاوەکەی ژنە بەسەرا دێن. باشە ئەوە تۆ ئاگا لێی نییە. فإن أردت أن أعطفه عليك، وتی ئەگەر ئەتەوێ بە ژنەکە، ئەگەر ئەتەوێ. من سەرنجی ڕاکێشم بۆ لای تۆ، وای لێ بکەم کە تۆی خۆش بێ و ژن نەهێنێ و نەچێتە لای جاریە و ئەوانە. ولا يتسرى، مەسەلە يتسرى یعنی نەچێتە لای جاریە، سەرجێی لەسەر لەگەڵ هیچ جاریەکە نەکا. فخذي الموسى، بڕۆ موسێ بێنە، واحلقي شعرة من حلقه إذا نام، ئەگەر خەوت تاڵێ مووی ملی مۆلێکەرەوە. باشە تەوەرە ئەو پیاوەشی وتەوتێتی ئەوی تر سەر تەبڕ. ئەفەرمێ وقال للزوج إنها تريد أن تأخذ لك إذا نمت، وتی هۆشە بە خۆتە بێ والله ئەوە بەتەمایە بەس خەوتی سەر تەبڕ. قال فذهب فتناوم، چوو پیاوەکە خۆی کرد بە خەوتوو. تناوم یعنی خۆی کرد بە خەوتوو، نەک نامە نەخەوت، خۆی کرد بە خەوتوو تناوم. فجاءت بموسى، موسێکی هێنا، لتحلق شعرة من حلقه، ویستی یەک موو لێ بکاتەوە. فأخذ بيدها، دەستی گرت، خەنجەریشی بۆ خۆی حاضر کرد و ژنەکەی خۆی کوشت. فجاء أهلها فاستعدوا عليه فقتلوه، اینجا ئەهلی ژنەکە هاتن چۆن کچی ئێمە ئەکوژی لە خۆتەوە، وەڵا ئەوانیش پیاوەکەیان کوشتەوە. باشە ئەوە بە حساب دەبیبەت و کزبی لێ ئەکرد. باشە بۆیە سبحان الله ئەختەر شت، ئەختەر شت ئەم دوو شتەیە. سێرکە ئەها بوو بە سەبەبی چی؟ قەتل، درۆ، دڵپیسی لە یەکتر، خراپ. باشە ئینجا نەمیمەت و کەذب ئەختەر شتەکە لە ئینسانە ڕوئەدا. تەبعەن ئەو چیرۆکە مەشهورە، وەختی خۆی مامۆستاکان لە ڕەمەزانانە هەموو ڕەمەزانێ باسیان نەکرد، ئەم داستانەن ئەگەڕاوە. ئەنو دائیمە بەیانیان کە هەڵسان دوعا بکەن خوا لە نەمیمەکار بتان پارێز، چونکە نەمیمەکار ئەبێتە سەبەبی مشکلە بۆ ماڵەکەتان. اینجا ئەهاتن ئەم چیرۆک و داستانە ئەگەڕاوە کە عەبدێک ئەوە بەو شێوازە سەید و ئەوانەی هەموو، جا ئەڵێ ئەوە تەفسیلی چیرۆکەکە، ئەڵێ دوایی قەومی ژنەکە و قەومی پیاوەکە بوو بە شەڕیان، چەندین کەس کوژرا لەو بەینا. ئەڵێ هەتا دوای حاکمی موسڵمانان فریا کەوت، عەبدەکەی هێنا، ئینجا عەبدەکە ئیعترافی کرد لەسەرەوەی کە ئەو سەبەبکاری ئەم ئیشە بوو، هەموو خراپەکان ئەم بووە. بۆیە ئینسان ئاگای لێبێ مەسائلی نەمام جاری وا هەیە ئیشێک ئەکا ساحیر پێی ناکرێت، ساحیر بە ئاسایی ناتوانێت ماڵێک تێک بدا، چەند خۆی مانوو ئەکا هەتا ماڵێ تێکەدا. ئەم زۆر بە ئاسانی بە دوو قسە بینی ژن و پیاوێ تێکەدا، ماڵێک تێک ئەدا، ماڵێک کاولەکە هەتا دوایی. ئەوەش ئافەتی نۆیەم بوو کە بریتی بوو لە نەمیمەت. خوای گەورە زمانی هەموومان لە نەمیمەت، لە غەیبەت بپارێزێ. یا ڕەبی خوایە داوا لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت، غەیبەتی هەر کەسێکمان کردو لە گوناهی ببوورە، هەر کەس غەیبەتی کردوین لە گوناهی ببوورە، زوڵممان لە هەر کەس کردو لە گوناهی ببوورە، هەر کەس زوڵمی لێ کردوین خوایە گوناهی لێ ببوورە. یا ڕەبی خوایە گیان داوا لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت، یا رب العالمین دەرگاکانی خیر بەسەرمانا بکەرەوە، خوایە دەرگاکانی خیر بەسەرمانا بکەرەوە، خوایە دەرگاکانی خیر بەسەرمانا بکەرەوە. خوایە گیان ئێمە زمانمان کولە لەوەی هەموو ئەوەی کە لە ناخمانەیە بۆ تۆی بڵێین و بۆ تۆی بەرزکەینەوە، هەرچی چاکەیە کە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم داوای لێ کردووی ئێمە داوات لێ ئەکەین، هەرچی خراپەیەک ئەو پەنای پێگرتووی ئێمە پەنات پێ ئەگرین. یا ڕەبی خوایە لە گوناهی دایک و باوکمان ببوورە، لە گوناهی خزم و کەس و کارمان ببوورە، عاقبەتمان خێر کە. خوایە گیان دڵ ئارام و ماڵ ئارام و شار ئارام و وڵات ئاراممان کە، خوایە گیان گۆڕەکانمان ئارام کە، خوایە گیان لەم دنیای دەرمان مەکە بە ئیمانەوە نەبێ، لەم دنیای دەرمان مەکە بە شایەت و مانەوە نەبێ، سەرفرازی ئەم دنیا ئەو دنیامان کە، خوایە سەرفرازی ئەم دنیا ئەو دنیامان کە. یا ڕەبی خوایە عاقبەتمان پڕ خێر کە، خوایە گیان عاقبەتمان پڕ خێر کە، خوایە گیان عاقبەتمان پڕ خێر کە. یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین عیلمی شەرعیمان زیاد کە، فەهممان بۆ دینەکەت زیاد کە، خوایە دڵی موسڵمانان لە ئاست یەک پاک کەرەوە، زمانیان لە ئاست یەک پاک کەرەوە. یا ڕەبی خوایە فیتنەی سیاسەت لە بینمانە هەڵگرە. یا رب العالمین خوایە گیان هەموو کەون و کائینات کۆ بێتەوە دڵی موسڵمانان یەک ناخا. خوایە گیان خۆت بۆ خۆت دڵەکان یەکەخەی، دڵمان یەکخە، ماڵمان یەکخە، جەبهەی موسڵمانان یەکخە. یا رب العالمین خوایە فیتنە و فەساد لە بینمانە مەهێڵە، نەمامەکان لە بینمانە مەهێڵە. یا ربی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت سەرفرازی ئەم دنیا ئەو دنیامان کە. خوایە گیان هەڵەی زۆرمان کردووە، گوناهی زۆرمان کردووە، بە بەخشندەیی تۆیا ئەنازین، خوایە لێمان ببوورە، خوایە بمان بەخشە. یا ئەکرەم الئەکرەمین خوایە عاقبەتمان خێرکە بۆ خاتری ناوە جوانەکانی خۆت. یا ربی خوایە گیان عاقبەتمان خێرکە بۆ خاتری ناوە جوانەکانی خۆت. خوایە گیان داوات لێ ئەکەین بە گەورەی خۆت، خوایە لەم دنیایەدا بۆ یەک چرکەش مەماندەرە دەستی خۆمان، خوایە هەموو کاروبارەکانمان تۆ بۆمان ڕاپەڕێنە. پەروەردگارا. داوات لێ ئەکەین لە بەرامبەر گوناهەکان ئەمەمان دەرە دەستی خۆمان، لە بەرامبەر شەیتان ئەمەمان دەرە دەستی خۆمان. خوایە بەقەدەر چاوتروکانێک پەروەردگارا مەمان دەرە دەستی خۆمان، خۆت بۆ خۆت پەروەردگارا سەرپەرشتی تەواوی کارەکانمان بکە. خوایە پەنا ئەگرین بە تۆ، خوایە پەنا ئەگرین بە تۆ. یا ڕەبی خوایە گیان سپاردە لای تۆ بە هیچ شێوازێک زایە نابێ. وا خۆمان و خزم و کەس و ماڵ و مناڵمان خوایە سپاردەی تۆ ئەکەین. یا ڕەبی خوایە ئیمانمان سپاردەی تۆ ئەکەین، خوایە ئیمانمان سپاردەی تۆ ئەکەین، ئەعمالە ساڵحەکانمان سپاردەی تۆ ئەکەین. یا ڕەبی خوایە گیان ئەگەرچی شەرمەندەین، ڕوومان نییە دەست بەرز کەینەوە، ڕوومان نییە چاوی دڵمان سەیری تۆ کە، بەڵام پەروەردگارا وەڵاهی ئێمە بە ڕەحمی تۆیا ئەنازین، ئەزانین تۆ زۆر بە ڕەحمی لەگەڵمانا، دە یا ڕەبی خوایە گیان لە گوناهەکانمان ببوورە، دە یا ڕەبی خوایە ئارامی بەسەرمانا ببارێنە، دڵمان یاڕەبی پەروەردگارا پڕکە لە چێژی ئیمان، خوایە دڵمان پڕکە لە چێژی ئیمان، خوایە دڵمان پڕکە لە چێژی ئیمان، یاڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین بە گەورەی خۆت دوعاکانمان قبوڵ کە، خوایە دوعاکانمان قبوڵ کە، خوایە گیان سەلامی ئەم مەجلیسەی ئێمە بگەیەنە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، یەک یەک ناومان بێنە لە خزمەتیا یا ئەکرەم الاکرمین، یا ڕەبی خوایە بە خۆشەویستەکانی ئەو قبوڵمان کە، لەژێر سێبەری ئاڵای ئەوە حەشرمان کە، لە بەهەشتا لەگەڵ ئەوە کۆمان کەرەوە. آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوا گیان قبوڵ.